فێربوونی فارسی لەگەڵ مەمەد. بیا بیا وەرە. بیا بریم بیا بریم وەرە بڕۆین. برگرد برگرد بگەڕێوە. برگرد عقب برگرد عقب بگەڕێوە دواوە. کمک کمک یارمەتی. کمکم کن کمکم کن یارمەتیم بە. ضعیف ضعیف لاواز. ضعیف شدم ضعیف شدم لاواز بووم. منظور منظور مەبەست. منظوری نداشتم منظوری نداشتم مەبەستێکم نەبوو. فریاد فریاد هاوار. فریاد بزن فریاد بزن هاوار بکە. نوازش نوازش لاواندنەوە. نوازشم کن نوازشم کن بملاوێنەوە. دفعه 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 جار. چند دفعه دست زدی؟ چند دفعه دست زدی؟ چەند جار چەپڵەو لێدا؟ فریب فریب فریو. فریب خوردی فریب خوردی فریوت خوارد. دیر دیر درەنگ. دیر رسیدی دیر رسیدی درەنگ گەشتی. قطره قطره دڵۆپ. یه قطره آب نداریم یه قطره آب نداریم یەک دڵۆپ ئاومان نییە. برده برده کۆیلە. برده هیچ حزبی نباشید برده هیچ حزبی نباشید کۆیلەی هیچ حزبێک مەبن. تجاوز تجاوز دەستدرێژی. تجاوز یک جرم سنگینه تجاوز یک جرم سنگینه دەستدرێژی تاوانێکی گەورەیە. رشوه رشوه بەرتیل. رشوه دادن بده رشوه دادن بده بەرتیلدان خراپە. گردباد گردباد گەردەلوول. گردبادهای آمریکا ترسناکن گردبادهای آمریکا ترسناکن گەردەلوولەکانی ئەمریکا ترسناکن. بە هیوای سوودبینین. تکایە بیرتان نەچێت یوتیوبەکەم بە ناوی مەمەد سەڵاح subscribe بکەن. ئینستاکەشم بە ناوی مەمەد فارسی 97 follow بکەن.